لەگەڵ تێکەڵاوبوون بە بۆن و بەرامەی بەهار و بە مەبەستی زیندووهێشتنەوەی کەلتووری ناوچەکە، لەژێر دروشمی لە باڵەکایەتی مەملەکەتی جوانی پەیامی ئاشتی و خۆشەویستی و یەکڕێزی بۆ تەواوی کوردستان دەنێرین، دەڤەری باڵەکایەتی بە ئامادەبوونی جەماوەرێکی زۆر حەوتەمین ڤیستیڤاڵی ساڵانەی خۆی بەڕێوەبرد. ئامانجمان لە ڤیستیڤاڵی یەکەمەوە بۆ ئەمڕۆ پتەوکردنی پەیوەندی کۆمەڵایەتی و بە بەرز ڕاگرتنی بەها جوانەکانی کلتوری کوردەواریمان لە ناوچەی باڵەکایەتی و ناساندنی بە نەوەی نوێ و دروستکردنی پەیوەندی کۆمەڵایەتی، چونکە لە ڕابردوودا باڵەکایەتی بە حوکمی شۆڕشێک لە دوایەکەکان و بە حوکمی دەسەڵاتی داگیرکەر ئەو ناوچەیە چەند جارێک خاپوور کراوە، خەڵکەکەشی بەسەر هەر سێ پارێزگای هەولێر و سلێمانی و دهۆک دابەشکراوە. بە پێویستمان زانی ڕۆژێک فرسەتێک دروست کەین بۆ ئەوەی خەڵکە لە ناوچەیەک کۆ ببێتەوە، هەم یادی کلتور و کەلەپوور و بەها جوانەکانی ناوچەکەی خۆمان بکەینەوە، هەم ببێتە سەرەتایش بۆ یەکتر ناسینەوە، دروستکردنی پەیوەندی خۆشەویستی لە نێوانمان. ساڵانە لەم وەرزەدا خزمان و دانیشتوانی ناوچەی باڵەکایەتی لە یەک شوێندا کۆدەبنەوە و پەیمانی برایەتی و خۆشەویستی نوێ دەکەنەوە و نەریت و کەلتوری ڕەسەنی باڵەکایەتی نمایش دەکەن. ئەوە مانگی پێنج بزنەکان دەبڕینەوە، وەچی بزنەکان بڕینەوە شەی دادەنێین، ئەو مۆی دەشا بکەین، وەچی مون دەشە کرد ئەوجا دەیڕێسین، ئەیکەینە گوریس، ئەیکەینە کەژی و چوینی ڕشماڵی لێ دروست دەکەین، زۆر بەرەو بووم هەیە. ئەوە دە ساڵە لێ کەین و کەینە بڕوش و ئەوە لۆ بڕوشی ئەن کردە بڕوش کفتە بڕوشم پێ لێنان گەنمە ئەن شوشتەوە لە دەستا ڕێکەینەوە کەینە بڕوش و. لۆ نیسک دوونێ، لۆ جۆ دوونێ، لۆ وێنجە دوونێ، لۆ جا دوونێ، بۆ مەڵەخانەیە دوون و بە شەنێ بە داسە خڕکەینەوە، بە شەنێ خڕکەینەوە سەرێک و ئەیکەنە باقە و عەیب نەبی. ئەوی گەنم وەشتاکە بوو هەبوو لە دەڕاسیانەدا هەبوو بەڕە شەڵاغانیان جێرا کرد، هەبوو بە یەکسمانیان جێرا کرد، جا هەر کەسە لە تاقەتی خۆی و لە توانای خۆی. جا ئەوی کاودانە کە عەبین و کاکە تۆ لایە چۆختی جێرانە کرد و دانە کرد تۆ لایە چی و کان عەیب لۆخ تۆ بکەرێ و بۆڵاغ و بێسمانەشە بەڵام هانەکە هەمووی ئەوەیە سیارەیە و. تەبعەن ئەو خواردنانە زیاتر بەروبوومی جیایی و بەروبوومی ماڵات و شتێکە زۆرتر خەڵکی لێرە لەبەرەوەی جاران مەڕ و ماڵاتیان هەبووتن و ئێستاش یانی هەندێک خەڵکێ لێرە مەڕ و ماڵاتی هەیە. و هەروەها سنوورەکەمان لەبەرەوەی کوێستانێکی زۆری لێیە و ئەو کوێستانانەش لە خوای بەزیاد بێ گژوگیایەکی زۆر و زۆر زۆر بە ئیستیفادەی لێیە، بۆیە خەڵکی ئەو مەنتیقەی بە تایبەتی ئافرەتەکان جاران مەسەلەن ئەو خواردنانەی کە ئێستا خەڵک دەیخواتن ئەو دەمی کەم ئەو خواردنانە هەبوونە هەر نەبوونە هەندێکیان. قەزای چۆمان سەنتەری ناوچەی باڵەکایەتییە و هەریەک لە ناحیەکانی حاجی ئۆمەران و گەڵاڵە و قەسرێ و سمیلان دەگرێتەوە. ساڵانەش بە بەڕێوەبردنی ئەم ڤیستیڤاڵە، کەلتوور و نەریتە کوردەوارییەکانی ناوچەکە دەناسێنرێ، هەمان کات دەکرێتە دەرفەتێک بۆ زیندووکردنەوەی ئەو نەریتانە و هێشتنەوەیان لە زەینی نەوەی نوێدا. ئەمڕۆ هاوڵاتیانی دەڤەری باڵەکایەتی بە مەبەستی نوێکردنەوەی پەیوەندییە کۆمەڵایەتییەکان حەفتەمین ڤیستیڤاڵی خۆیان سازدا. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، هاوینە هەواری گۆڕی کۆران لە دەڤەری باڵەکایەتی.